ئەم شایەتحاڵییە دەدرێ لە ژێر هەڕەشە. لە ڕاپۆرتێکدا سەرۆک و ئەندامێکی لیژنەی مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان وردەکاری تیرۆرکردنی ویداد حوسێن ڕۆژنامەنووسەکەی دهۆک دوای 100 ڕۆژ لە تیرۆرکردنی دەخەنە ڕوو. لە ڕاپۆرتەکەدا هاتووە ویداد دوای ڕفاندنی، ئازار و ئەشکەنجەیەکی زۆر دراوە و بە جەستەیەوە ئاسەواری کارەبا و سووتاندن هەیە و دواتری شیشێک کراوە بە چاوی ڕاستیدا و لە پشتی سەریەوە دەرچووە، دوای ئەوە لە گوندی سێجێ لەسەر زبڵدانێک فڕێدراوە. شەهید ویداد سێ جار پێش شەهیدبوونی، پێش تیرۆرکردن و ڕفاندنی لەلایەن ئاسایشی دهۆکەوە بانگ کراوە. دوایین جار کە بانگ کراوە مانگێک پێش ڕفاندن و تیرۆرکردنێتی کە پێیان وتووە تۆ لەو شوێنەی کار دەکەی کە ڕۆژ نیوزە هەر لەوێ کار بکە، بەڵام کار بۆ ئێمە بکە، ئێمە پارە و سەیارەشت دەدەینێ و ژیانت دابینەکەین. دیارە ڕەدی کردۆتەوە، دوای ڕەتکردنەوەی پێیان وتووە ئیتر دۆسیەی تۆ لای ئێمە دادەخرێ، ئاراستەی سەرووی خۆمانیەکەین و تۆ حەلت لەگەڵ ئێمە نەما. شوێنی کارەبا لێدان، شوێنی ئەشکەنجە دیارە و شیشێک کراوە بە چاوی ڕاستیا لە پشتەوە دەرچووە. پەنجەکانی دەستی هەمووی شکێنراوە. قۆڵی ڕاستی شەهید ویداد ئەوەی کە پێی دەوترێ گیرەی ئاسنگەرییە مەنگەنەیە کە ئاسنی تێدەکەن و دەیگوشن، قۆڵی ئە لێرەوە تا ئێرە بە مەنگەنەی ئاسن گوشراوە هەتا شوێنی دانەکانی مەنگەنەکە تیایا دەرچووە و قۆڵی شکێنراوە. بەپێی بەدواداچوونەکانی ئەو دوو پەرلەمانتارە لەو شوێنەی ویداتی لێ دەردەچێ لە گەلی زاویتە تا دەگاتە ماڵتا 200 کامێرەی چاودێری لێیە کە هی مارکێت و دوکان و شەقامەکانن، بەڵام ڕاستەوخۆ دوای ڕفاندنی ویداد کامێرەکان سفر کراونەتەوە. لەو شوێنەی کە سەرەتا بەیانی شەهید ویداد دەرەچێ شوێنێک هەیە پێی دەوترێ گەلی زاویتە تا ئەگاتە ماڵتا نزیک بە 200 کامێرا هەیە کامێرای مارکێتەکان دوکانەکان و شوێنە گشتییەکان و شەقامەکان. لە گەلی زاویتە کە شوێنێکی گەشتیارییە، مەفرەزەیەکی بەرەنگاربوونەوەی تاوان کە پێی دەوترێ مکافحەی ئیجرام لەوێن و بەشێک لەوانەی کە خاوەنی مارکێتن، خاوەنی دوکانن سەرەتای ڕووداوەکە شایەتییان بۆ خانەوادەی شەهید ویداد داوە کە دەڵێن ئەو مەفرەزەیە پاش تێپەڕبوونی شەهید ویداد لەوێوە دێن کامێرەکان سفر دەکەنەوە بە پاش ئەو شوێنانەی شەهید ویدادی پیا دەڕوا کە ئەمە جێگای گومانێکی گەورەیە بەڵام پاش ئەوەی کە ئەم شایەت حاڵیە دەدرێ لە ژێر هەڕەشە ئێستە هیچ لەو خاوەن مارکێت و دوکانانە ناوێرن ئەو ڕاستیە جارێکی تر بدرکێ. بەداخەوە ئێمە پێمان وایە ئەم تیرۆر تیرۆرێکی ڕێکخراو بوو و بۆیە تا ئێستا کە سەد ڕۆژ تێدەپەڕێ بەسەر هاوکارێکی ڕۆژنامەنووسا و بەسەر شەهیدێکی قەڵەمدا بەڵام هیچ زانیارییەک تا ئێستا بە بە دەزگاکانی ڕاگەیاندن و بە هاوڵاتیانی هەرێمی کوردستان و بە خانەوادەکەی نەدراوە بە پێچەوانەوە ئێستا خانەوادەکەی لە ژێر هەڕەشەی جدیدان لە لەسەر ئەوەی کە سوورن لەسەر ئەوەی کە داوا دەکەن کە دەبێت بکوژانی شەهید ویداد بە سزای خۆیان بگەیەنرێت. لە دەرەنجامی ئەو ڕاپۆرتەدا ئەو دوو ئەندامەی لیژنەی مافی مرۆڤ دەڵێن، تیرۆری ویداد ڕێکخراوترین تیرۆرە و وەکو تیرۆری دەسەڵاتی ئەمنی دێتە بەرچاو، بەڵگەی تەواویش هەیە بۆ دۆزینەوەی ئەنجامدەرەکانی، بەڵام دوای سەد ڕۆژ لە تێپەڕبوون بەسەر ئەو تیرۆرەدا هیچ بەدواداچوونێکی جدی لەم کەیسەدا بەدی ناکرێت. ڕەمی عوسمان کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.